بەناوی خوای گەورە و میرەبان، ئازیزانم سڵاوتان لێبێت. خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوانێ بۆ باسکردن لە یاری خولەکان و ڕکابەرەکانی شەوی ڕابردوو و ئەمشەو کە ڕیاڵ مەدرید کاژمێر 6:15 دەبێتە میوانی ئیشبیلیە بۆی کە بتوانێت لە ڕکابەری لیگە لە ڕکابەریکردنی ئەتلەتیکۆ مەدرید بەردەوام بێ و ئەمشەو لێڤەرپوڵ و تۆتنام یاری لوتکەی مەفتەی پریمەرلیگ ئەنجام دەدەن کە لێڤەرپوڵ بۆ باشترکردنی بارودۆخی پێویستێکی زۆری و چێڵسی ئێڤەرتۆنیش یاریەکمان هەیە. لەسەر ئەنجامەکانی دوێنێ حەزەکەم وەستانێک بکەین، دوای زۆر بە خێرای باسی یارەکانی ئەمڕۆ دەکەین. لە مانچستەر سیتیەوە دەست پێ دەکەین. لە مانچستەر سیتی کە دەست پێ دەکەین، ئێمە خۆتانەزان ئێمە تاوەکو ئێستا لە شیکارەکانمانە شتی پێش ڕووداوەکان نەکەوتوین، نەهاتوین بە شکستێ باس لە بارودۆخی خراپی تی پێ بکەین، وەکوانی دینین. ناتوین بە دوو دۆڕاندن بڵین فلانکەس لە ڕانەرایەتی فلانە تیپ دوورەخرێتەوە، ناتوین بە دووین بڵین وەڵا مەڕۆ نەچی لەوێ وەرە ئەمساڵە بێ باجیەوە بێ دوای بێتەوە یەکەمی و لە دەستمان بچێت. نە، ئێمە چاوەڕێی کاتی خۆیەکەین، دەرفەتی تەواوەین بۆ لەبەروی شیکاریی تەندروست کەین، لەبەرەوەی کە شتەکە دوور بێت لە ڕقوکینەوە، باس لە واقعیەتی ئەم تیپە بکەین و باس لە بارودۆخی ئەم تیپە بکەین و باس لەو کێشانە بکەین کە ڕووبەڕووی ئەم تیپە بۆتەوانێ. ئەمەمان کردووە بە پێوەرێک، بۆیە تاوەکو ئێستا من لە 11 یاری ڕابردووش کە مانچستەر سیتی تەنها یەک یاری بردبووانێ، هێشتا بەو جۆرە بارودۆخەکەم باز نەکردووە، هێشتا بەو جۆرە هەر وتومە. ئێسش یعنی وتومە گواردۆلا و ڕانەرە بووە کە پشتی بە تیمی لاوان بەس و تیمی لاوانی کردوتە تیپی یەکەم، نەگەوەی تیپی یەکەمیشی لابێ بە تیمی لاوان و هیچیشی بۆ نەکرێت لەگەڵیا. ئەمە تاوەکوێرە و تایارەکەی ڤێلا. طبعا لە چیەوە من بڕیارم دا ئاراسی قسەکردن و ئاراسی شیکارەکان گۆڕن؟ دوو لێدوان لە زاری گواردۆلاوە بڵاو بۆوانێ کە یاریزانە پێکراوەکانم بۆ بگێڕنەوە بزانم چتی پێکتان پێشکەشەکەم. طبعا دوێنێش پاش یارەکەی ئەستۆن ڤێلا وتی یاریزانە پێکراوەکانم بۆ بگێڕنەوانێ بزانن چ ئاستێکتان بۆ پێشکەشەکەم. یاریزانە پێکراوەکانی مانچستەر سیتی، ڕۆبن دیاس پێشەو یاریە پێکان بووە، ئیدرسۆن تووشی پێکان بۆ کە خۆتان زان چەند یاریەکە ئیدرسۆن پێگەکەی لێدەزا بوو ئۆرتیگا، ئۆسکار بۆب یاریزانە لاوەکەیەتی کە لە وەرزی ئەمساڵە بڕیار بۆ پشتی پێ بەستێویشی تووشی پێکان بووە. پاش یارەکەی ئەستۆن ڤێلاش هاتەوە عینن قسەی کرد. طبعا شکۆی ڕاهێنەر دایم گواردیۆلا کەسێ بۆ زۆر عاقڵ بۆ لە لێدوانەکانە، زۆر منطقی بۆ لە لێدوانە، بەڵام ئێستەوا نەماوە. بە جۆرێ سەری لێ تێک چووە، بە جۆرێ بەرەو چاڵ و بەرەو ڕێگەیەکی تاریکە ڕوا، خۆشی نازانێت چیە، لە خۆشی نازانێت چ خەریکەکە. شکۆی ڕاهێنەر لەوەدا بڵێ من بارودۆخێم تیپە بەڕێوە بم. ئیتر سەریکە فلیگەم شەو دۆڕا، ئاتلەتیکۆ مەدرید دۆڕا. دوای یاریەکە چی وت؟ دوای یاریەکە وتی من شانازی بەم یاریزانانەوە کەم کەم ئاستە بەرزیان پێشکەش کرد. ئاساییە دۆڕاین، هەوڵین یارەکانی داهاتوو باشتر بین. نەهات تاوان گواردۆلامە بە درێژای ماوەیە یاریزانە پێکراوەکان بۆ بگێڕنەوە. بابە تۆ یاریزانی پێکراوی چی؟ تۆ ڕۆدری و پێ بوو چوویتە نیایی ئەبتاڵەوە ساڵی 2021 چووی بەرامبەر چێڵسی فەلسەفە و لێ احتیاطە کرد. وەڵا ئەتوانم بڵێم ئەو نازناوەش گواردۆلا لە سیتی سەرنەیەش ساڵی 2021 مانچستەر سیتی بێتە پاڵەوان. نە ئەگوێرۆ یاری پێکرد، نە گابریل خیسۆس یاری پێکرد، نە ڕۆدری یاری پێکرد لە گێمی یەکەم یارەکەی چێڵسی. چێڵسی گۆڵێکی کرا مشەڵت و دۆم گۆڵەکەی بۆ نەکرایەوە. وەڵا ئەتوانم بڵێم ئەو نازناوەش گواردۆلا لە سیتی سەر. تۆ بۆچی ساڵانی 15 ملیۆن یۆرۆ لە مانچستەر سیتیا وەرەگری؟ تۆ بۆچی پێوتراوە تیپێکی 25 یاریزانی 30 یاریزانی حاضر کە بۆی لەم داروە؟ کاکە تۆ ئاساییە لێڤەرپوڵ بدۆڕێنە، ئاساییە ڕیاڵ مەدرید بدۆڕێنە، ئاساییە بایرن بدۆڕێنە، بەڵام وەڵا یاسایی نییە تۆ سپۆرتینگ لیشبۆنە دۆڕێنی ئەڵێی پێکانم هەیە، بۆرنمۆسە دۆڕێنی ئەڵێی پێکانم هەیە، برایتۆنە دۆڕێنی لە 5 خولەکاڵی پێکانم هەیە، مانچستەر یونایتدە دۆڕێنی ئەڵێی پێکانم هەیە. کورە یعنی لە هەمووی فەزاحەتر تۆ دوو یاری تۆتنهامە دۆڕانوە، ساحەی خۆی و دەرەوەی ساحەی خۆ، بەر دوو یارەکە تۆتنهام 7 دانە گۆڵی لێکردو، 7 گۆڵ کە هەموومان نەزانین تۆتنهامی ئەمساڵ. چ تۆتنهامێکی خراپە لەبەری تاوەکو ئێستا پۆستیکۆگلۆ پێکهاتەکەی بە تەواوی لەبەردەم ئامادە نەبووە. حەو دانە گۆڵی لە تۆ کردووە تۆ دانیشتی بە منەڵی ئەڵێی پێکانی یاریزان. ئەی باشە جاران قسەیەک کرا لەسەر گواردیۆلا ئەو ڕاهێنەرەی کە میسی و چاڤی و ئینێستا دروستیان کرد. ئەو گواردیۆلا خۆی لە لێدوانەکانی وا بە خۆی ئەڵێ و بۆ وایە؟ بۆ یعنی بە جدی بۆ وا ئاکا؟ ئێ کەواتە بە پێی ئەم قسەی گواردیۆلا بێ من لە لێکدان لە قسەکەی خۆیەوە لێکدانەوەی گواردیۆلاکەم. کە تۆ هەر یاریزانی باشە پێ بێ و بتوانی نەتیجە بێنی هەموو کەس دەتوانێ ئەمە بکە. من بۆ گواردیۆلا و بۆ ئەبتاڵەکەی سیتی وتم زۆر گرنگ بوو لە سیتیا چامپیۆنزلیگەکەی بەدەستهێنا بەو ستایلەی کە خۆی ویستی. بەڵام ئەوەشم لەگەڵا وتون هیچ ڕاهێنەرێک هێندەی گواردیۆلا لە سیتیا گرێبەستی بۆ نەکرا و لە سیتیا دەرفەتی پێ نەدرا و نا ڕاهێنەرێکی تر بێ ڕەنگە نازناوی زیاتریش بۆ سیتی بەرێ. هەردوو حاڵەتەکەم وتووە لە هاوینی 2023 ئەم قسەیەم کردووە من. بەڵام ئێستا گواردیۆلا خەریکە گومانمان بۆ دروست دەکا کە ئەو قسە و قسەڵۆکانەی کە لە ڕابردووە پێیان نەوترا. جا تەبعەن من لە ژیانما وشەی فەیلەسوف و ئەم شتانەم بەکار نێنەوە زانی بۆ لەبەری من وەکو تۆ بیر ناکەمەوە دانیشم لە خۆ قسە فڕێ بەم بڵێم وەڵا گواردیۆلا ئیبداعکەرە فەلسەفەی تۆپی پێ تۆ ناشزانی چییە هەر لە خۆ قسەکەیەکەی فەلسەفەی تۆپی پێ شێوازێکی دانراوە ڕانەر هەوڵە گۆڕانکاریی بچووکی تیاکە باشە بۆ نمونە گواردیۆلا سەر بە قوتابخانەی positional play ئەمە هی گواردیۆلا نییە ئەمە لە دێر زەمانەوە هەیە. یۆهان کرۆیف total football دانیشتو تێکەڵی بابەتەکەی کردو. ئەڵمانەکان سەر بە شێوازی یاریکردنی gegenpress ە ئەمە هەر ستایلی یاریکردنی خۆیانە. ئیتالیەکان پلانی catenaccio یاریەکەن و لە زمنیشیا شێوازی یاریکردنی کلاسیک هەیە، شێوازی یاریکردنی ئەوەیە تۆ گرنگی بە ناوچەی ئەوەیە، گرنگی بە ناوچەی ئەوەیە، گرنگی بە ناوچەی ئەوەیە، ئەمانە هەمووی هەیە. بەس خۆ تۆ خاوەنەکەی نیت، خاوەنەکەی سیستماتیکی دارا دوو داریدی پێشتر دانراوە. خۆ یەسە مامۆستای کوردیە ناوێ بڵێ وەڵام من ئیبداعکەری زمانی کوردیم. تۆ بۆ دانراوە، تۆ لەسەر ئەو مەنهەجە گەورە بوویت و پەروەردە بوویت. ئیتر هەر ڕاهێنەرێکە ڕاهێنەر لەسەر ئەم مەنهەجە گەورە بووە، کەسی ئیبداعی نەکردووە، تەنها جوڵەیەکی بچووک یان گۆڕانکاریی بچووکە لە یاریگادا کە کردوێتی. ئەی من بۆیە پێتەڵێم گەورەم کە تۆ دانیشی بی بە گەورەی من و سێبەر بی بۆ تیپەکەم یا سێبەر بی بۆ ئیشەکەم. ئەی کوردوتەنی بۆیە پێتەڵێم خاڵە بەشکە چۆلەکەم بۆ بگری. ئەی من تەسدانیشم ساڵانەی 15 ملیۆن یۆرۆیان بە تۆ بۆیە کە تۆ تیپەکەەوە گەر لە بارودۆخێکی نەخوازراوە بوو بە ڕێوەی بەری. ئەی تۆ بتانی ئاساییە یاری لیڤەرپوڵ بدۆڕێنە، ئاساییە یاری ڕیاڵ مەدرید بدۆڕێنە، پس ئاساییە کاکە یاری یوڤە بدۆڕێنە، بەڵام ئاسایی نییە فاینۆرد سێ گۆڵەیەک لە یەکا لە یاریگای ئیتیحادە، بەڵام ئاسایی نییە تۆ سپۆرتینگش بۆ نەدۆڕێنی، ئاسایی نییە تۆ دوو یاری بە تۆتنامە دۆڕێنی، ئاسایی نییە تۆ بۆرنمۆسە دۆڕێنی، ئاسایی نییە تۆ برایتۆن لە ماوەی پێنج خولەکە دۆڕێنی. ڕاهێنەر بۆ دانرێ لەم دۆخانە سەرپەرشتی ئەم تیپە بکە. گواردیۆلای ئەمساڵ بەڕاستی نزیکە لەوەی هەموو مێژووی خۆی بخاتە گومانەوە. زۆر زۆر ئاساییە ها لەم قسەیە تێبگەن. زۆر زۆر ئاساییە گواردیۆلا لە وەرزی ئەمساڵا هیچ نازناوێ بۆ سیتی نەبا. قەیچێکە. چوار ساڵ پریمەر لیگی بردووە، چامپیۆنز لیگی بردووە، FA Cup ی بردووە، جامی یانە پیشەگەرەکانی بردووە، سوپەری درعی خەیری ئینگلتەرای بردووە، سوپەری ئەوروپای بردووە، جامی جیهانی قەیچەکە بە ئەمساڵ هیچ نازناوێ نەبا. من لە ڕووی شیکاریەوە زۆر زۆر لام ئاسایە با هیچ نازناوێ نەبا. ئەمە لە دیوە ڕۆژنامەنووسەکەی. بەڵام ئەم بارودۆخەی بەسەر تیپەکەتا هاتووە، ئەم شێوازە ڕاهێنانە و ئەم قسانەی کە تۆ لە دوای ئەنجامی یاریەکانێکی، ئەمە عەیبەیە، ئەمە مایەی قبوڵکردن نییە. نازناوی سیتی هیچ کێشەیەکی نییە، گواردیۆلا ئەمساڵ با نازناو لەگەڵ سیتی نەباتەوە، هیچ شتێکی تیا نییە، زۆر زۆریش ئاساییە، بای ئەوەی کردووە کە ئەمساڵ کابرا بارودۆخێکی دەروونی خراپی ئەمساڵ با نازناو نەباتەوە، قەیچێک. بەڵام لێدوانەکانت نائاسایین، خۆڕنینەکانت نائاسایین، ئەم تەمسیلانە یەکریە. تەوان یارەکەی دوایین. دوایەرەکەی فاینۆرد هاتبوو کۆمەڵێ چنگی لەمانەی یابوو. هەڵنێرە و کاتە بە کۆمەڵێ برادری خۆمم وت کۆمەڵە چنگی لەمانەی یابوو عەلاساس لە خەفەتی یارەکە خۆڵی ڕنی و نازانم چی. تەبعەن ئەمە کارێکە بەشێک لە ڕانانێکن بۆی کە سەرنجی میدیا بەلای خۆیانە ڕاکێش، کەس باسی شکستەکەی نەکە. هەمووی دوایەرەکەی فاینۆرد کاتە دەرەوەی پێ و ئەو بۆ وای لێهاتوو، من بۆ برینار بووی و لە داخی یارەکە و لە ئەنجامی یارەکە وام کرد. بەشکە کەس نەڵێ بۆ یەکسان بووی، بەشکە کەس پێی نەڵێ بڵێ بۆ تۆ بۆ لە 75 تانەوە سێ گۆڵە لێکرایەوانێ لە یاریگای ئیتیحادا تۆ دوو خاڵە لە دەستی خۆتدا. ئەم یاری ئەستۆن ڤێلاش دانیش عینەن شت و چووە سەر قەوانەکەی پێشوو. هەنێ تەمسیل هەیە کرێ ڕانەر بۆی کە ئەو فشارانەی کە لەسەرێتی خۆی لێ لای ئەو فشارانەی لەسەرێتی لێی دوورخاتەوە، بەڵام ئێستا حاڵەتی کۆتاییە. زۆر هاوڕێڵێن ئەڵێ بۆچی کاک جێگر ئەڵێ تخوا با یەکسەر و comment ە بخوێنەوە. کاک جێگر ئەڵێ کاک محەممەد لە یاریەکەی مانچستەر دوو گۆڵی لێکرا لە کۆتا خولەکان، جێی گومانە، گومانم لە یاریەکە بوو. ئێمە کەسمان بێگومان نین لە وەرزش، کەسمان بێگومان نین لەو ڕووداوانەی کە ڕوو دەدا، بەشێکی پەیوەندیە بێ بەوەی کە شتێکی نەخوازراو لە پشتەوەی یاریگا ڕووبا. کەس قەد ئینکاریمان لەوە نەکردووە و ئێمە زۆرترین قسەشمان لەسەر ئەو بابەتە کردووە، بەڵام کێشەکەی ئێمە لێرەیە کێشەیەکی ترە. سەیرکەن کاتێک یاریزانێ پێنج بۆ شەش یاریزان ئاستی دادەبەزێت، بەرپرسیارێتەکە لە ملی ڕانەرە ئاستی ئەم یاریزانە بەرەو پێش بەرێ. کاتێک یاریزانێ لە کەشوهەوای یاریکردن دوور دەکەوێتەوە، بەرپرسیارێتی ڕاهێنەرە کە تۆ ئەم یاریزانە بخەیتەوە کەشوهەوای یاریکردن. من چەند گەڕەت نمونەی چوامینیم بۆ هێنانەوانێ، ئێوەیان ئەتانوو چوامینی بۆ لە دڵی بەرگری یاریەکە، یاخود ڕۆژنامەنووسەکەی مارکا بە کارلۆ ئەنشلۆتی وت، وتی تۆ چۆن یاری بە چوامینیەکەی لە دڵی بەرگری، چۆن قەناعەتت پێکرد لەوەی لە دڵی بەرگری یاری؟ وتی زۆر ئاسایی بوو. وتی چۆن؟ وتی پێم وت کورسی یەدەک تەوێ یا یاریکردن؟ وتی یاریکردن. وتی دیاریکردن تەوێ، فەرموو دڵی بەرگریمانی. ئێمە بۆشاییمان لە دڵی بەرگریە، فەرموو بڕۆ دڵی بەرگری. یو بینیتان کارفاخاڵ پار بوو بە دڵی بەرگری. بەڕێوەبردن یعنی ڕاضە من نییە ئاوا هەر ئاوا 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 بکەیت. نا بابە، تۆ ئیدارەی تیپەکە و بە بزانە تیپەکە و پێویستی بە چییە. خۆ بە بەم ئیشارەتە، خۆ ئەمە ئەم ئیشارەتە چییە لە تۆیە چییە؟ ئەمە ئیعازێکی تەدریبە، یا توانێ یاریزانەکە تیەگە یا تێناگە. و ئەمە جارێکی تر بڕۆرەوە سەر ئەو خاڵەی کە من پێتان ئەڵێم، سێ ساڵە لەسەر ئەم شاشەیە پێتان ئەڵێم، هەموو ئەوەی ڕاهێنەرێکە بە کارلۆ ئەنشلۆتیەوە، بە گواردیۆلاوە، بە کلۆپەوە، بە بێڵساوە، بە هەچ ڕاهێنەرێکەوە، هەموو ئەوەی ڕاهێنەرێکە لە سەتا پانزەی یاریە، سەتا هەشتا و پێنجی یاریزانێکە. بەڵام سبحان اللە لە کوردا سەتا نەوەی ئەوەی گواردیۆلا سەتا نەوەی گواردیۆلای کرد، سەیا دەی یاریزانەکانی کرد. لە شکستە یاریزانەکانی خراپە، بەس لە بردنەوەیە وەڵا یاریزانەکانی واوە. ئەی کۆیلەتی چییە؟ ئەی هاوەیە. ئاین دانیشی تۆ بۆ مشتێ بیانوو بێنیتەوە، دانیشیە مشتێ بیانوو بێنیتەوە، بیانوو بێنیتەوە، عەیبێ. بۆ ڕانەرێکی تر دوو یاری بدۆڕێنێ پێڵێ ڕانەکەی بۆستە وەرە تۆ دوورەخریتەوە، تۆ لە کاتێکا هەواڵانە ئەسڵی نییە، بەڵام بۆ ئەم دوانزە یاری ئەوەی لە سیتی ڕوودەدات حاڵەتێکی ناساییە، بەڵام هەر گواردۆلاش دەتوانێت چاکیکە، چونکە مەنتقی تیا نییە. گواردیۆلا ئەو مێژووی کە ئێمە لەگەڵ گواردیۆلا لێی ڕاهاتوین، ئەو تەریخەی بینیومانە، ئەو ڕەفتارانەی بینیومانە، لەگەڵ ئەم دۆخەی گواردیۆلای ئێستای یەک ناگرێتەوە. من شیکاریەکی زانستی دەقیق شک نابەم بۆ سیتی و بۆ خراپی ئەنجامەکانی جگە لە خودی گواردیۆلا. یەعنی من نایەتە فکرم یاریزانێک سێ مانگ پێش ئێستا لە لوتکەی ئاستی تا بووبێ ئێستا بڵێم بە کەڵک نایە. کوا دیبرۆین؟ کوا دیبرۆین؟ کوا ئەو ستۆنزەی کە گواردیۆلا لە ئەبتاڵەکەی 2023 کردی بە ئەفسانە، کردی بە ئوستوڕە، کردی بە ناوێکی دیار؟ کوا؟ کوا ئەو دۆکۆی وەرزی ڕابردوو هێنایان و گرێبەستی کۆ؟ کوا ساڤینۆ هێناوە؟ کوا؟ کوا ئەم یاریزانانە؟ یعنی من ناکەم کێشەکە لەم لایەن بە تەنیا بیگوازمەوە یاریزانەوە، بەڵام من کێشە لە خودی ڕانەرا بینم، چونکە کێشەکە لە بیرکردنەوەی گواردیۆلایە، کێشەکە لە سوکانەکەی لە دەستی گواردیۆلایە کە وەری گرتووە. یاریزانەکانی سیتی ئێستاش یاریزانی پڕ quality ن. چی یاریزانێکی سیتیە توانی پێ بڵێ خراپ؟ تۆ هاتووی بە منەڵی بەرناردۆ سیلڤا پێی نەماوە. ئێستش rating ی یاریکردن و جوڵەی بەرناردۆ سیلڤا باشترین rating ە. زۆرترین تۆپە بۆ قەتاکە، زۆرترین تۆپە بۆ لای خۆی گلەیاتەوە، زۆرترین تۆپە بۆ تەوزیعکە تا ئەو مەرکەزەی کە ئەڕوا. ئێ ئەوە خەلەلی تاکتیکیە کە تۆ مەرکەزەکە بۆ شاریزانی تیانە گۆڵت بۆ تۆمار بکە. دوێنێ گاڵتەیان بە بەرناردۆ سیلڤا کرد. وەڵا وەڵاوی بەرناردۆ سیلڤای کە بۆ مانچستەر سیتی کەم یاریزانەیە بیکە. گاڵتەیان بە گریلیشە کرد. ئێ کاکە خۆ من گریلیشم نەخستۆتە ناوە. گواردیۆلا خستوێتێ ناوە. گواردیۆلا یاری پێگات دۆکۆی احتیاط کردووە. ئێ خۆ من ساڤینۆم نەیەناوە لەسەر کورسی یەدەک داینێم. بیرتانە بۆ مارێسکا چیم پێوتن؟ وتم لە دواساتا گرێبەستی مارێسکای گرێبەستی سانچۆی کرد بەڵام گرێبەستی سانچۆی بۆ کورسی یەدەک نەکرد بۆی داینێ لە خەریکی گوڵە بە ڕۆژە قرچاندن بێ لەسەر کورسی یەدەکە نە هێناوێتی بۆ یاریکردن و پێویستی پێیەتی یاری پێیەکە وەکو ئارتێتا گرێبەستی ڕەحیم ستێرلینگی نەکرد ئەمان فێرن ئەم گرێبەستانەکەن و دوایی یاریزان چوار یاریە ساسە پێنج یاریە بێ بە احتیاط سێ یاریە ساز دەبێت و پێنج یاریە بێ بە احتیاط کێشەی سیتی کێشەی سیتی سوکان دەست یعنی من پێتان ئەڵێم هەر لە دەستی گواردیۆلایە ئەوە گواردیۆلا خۆیەتی قەرارە لەوەی ئەم تیپە بچێتەوە سەر ڕێچکەیەکی خۆی چۆن مامەڵە لەگەڵ یاریزانەکانەکە ئەو ڕێنمایانەی پێشووی چۆن بوون هەر گواردیۆلا توانێ ئەم تیپە ڕێ بکاتەوانێ کاک جوتیار ئەڵێ هەموو دەستکەوتی کڵۆپ بە نۆ وەرز یەک خول بوو یەک چامپیۆنزلیگ بوو گەر کڵۆپیش دانیشتوایە چوار فیکەی لە بەرژەوەندی لێ بیرە ئێستا کڵۆپیش سێ خولی هەبوو با چاک بزانی هەر کڵۆپیش ئێستا وەکو ئەوانی تر سێ خول و چوار خولی هەبوو خۆ مەرج نییە هەمووی ئەوەی کە پاڵەوان بوو بە دۆخی یاسایی خۆی پاڵەوان بێ تۆ یاری ئێڤەرتۆن تۆپەکە لێیە یا بە دەستا بۆ و ناگیرێ بۆ ناکرێ بە پەنارتی و بە هەوەس و دوای دەیڤد کووک بۆ دوورە خەنەوانێ لەوەی کام حاڵەتانی لەسەری بووە ئێ تۆش ئەبی بە پاڵەوان خۆ قەزێ و ئەو نییە کڵۆپ لەبەرەوە نەبۆتە پاڵەوان ئەنجا کڵۆپ هاتووە تیپێکی یەناوە لەبەرەوەی فێربی مقاڕنەی یاریزان ڕایەنەر بەو ڕانەرە نەکەی کڵۆپ هاتووە تیپێکی هاتۆتە دەست کە لە پلەی سێیەم و پلەی چوارەمەوە بووە، هاتووە هەوڵی داوە پریمەرلیگی بۆ بردووە، چامپیۆنزلیگی بۆ بردووە، گەیاندوێتیە نیایی یۆرۆپالیگ، گەیانوێتیە نیایی چامپیۆنزلیگ لە کاتێک ئەم تیپە پێشتر هیچ ڕکابەرێ نەبووە. هاتووە ئەم تیپەی وا لێکردووە. نەهاتۆتە سەر تیپێک کە پێشتر چوارگۆشەی زێڕینی چامپیۆنزلیگی بردبێت، کە پێشتر ئێف ئای کەپی بردبێتەوە، کە پێشتر پریمەرلیگی بردبێتەوە لە چەند جارێکی ڕابردووە. سیستمی کارکردن لێرە و لەوێ فەرقی هەیە. من پێم وتی، کێشەکە لەوە نییە کە تۆ دانیشی بڵێی گواردیۆلا بە نیو وەرز ڕانەرێکی خراپە یا خراپ نییە یا چییە چی نییە. نا. کێشەکە لەوەی ئەم دۆخە ئاسایی نییە. دۆخی ئێستەی سیتی لەم دوانزە یارییە ئاسایی نییە. من پێم وتی، وتم گواردیۆلا زۆر زۆر ئاسایە لە وەرزی ئەمساڵ نازناو نەبا. بۆ؟ خەرمانێکی جوانی هەیە. بەڵام ڕەنگە هەر ڕانەرێکی تریش لە شوێنی گواردیۆلا بۆ ئێستا نازناوی زۆر زۆر زیاتر ببردایە بۆ سیتی. تۆ توێمە سەر داخین و لە هەموو شتێ بێدەنگ بین؟ نا وانە بە قوربانە بم. ئێمە بۆ هەموو شتێکی حەق لە جێی خۆیان قسەکەین. باشە زۆر بە خێرایی ئەمە لای کۆمێنتەکان و دواتر دەچمە سەر هانزی فلیک کە بەڕاستی ئێستا من باسی بەرشەلۆنەت بۆ کەم شەوی ڕابردوو لە ڕووی ئامادەکردنی تیپ هانزی فلیک باشترین ئامادەکاری بە تیپەکەی کرد. لە ڕووی هەلدروستکردن باشترین تیپی خستە ناو یاریگا و باشترین یاریزانەکان یاری پێکرد جگە لە فێرمین لۆپێز. لە ڕووی هەل دروستکردنی گۆڵ و زۆرترین هەلی دروست کرد. لە ڕووی هەوڵدان و بەردەوام و فشار خستنە سەر تیپی بەرامبەر زۆرترین هەوڵیدا. لە ڕووی ڕێکخستنی لایەنی بەرگری باشترین ڕێکخستنی لایەنی بەرگری کرد. لە ڕووی کۆنترۆڵی یاری لە خولەکی یەک تا خولەکی نەوە هەر مامەڵێکی باش و تەندروستی کرد. لە کۆتایە تیپەکەی دۆڕا. خۆمە من نابێ بێم دانیشم سەرزەنشتی فلێکەم بڵێم بە ئەتلەتیکۆ مەدرید دۆڕای. وەڵی من لە یارەکانی ڕابردوو لە یەکسانبوونەکانی ڕابردوو سەرزەنشتی هانزی فلیکم کردووە، بەڵام وەڵاهی دوێنێ شەو فلیک ئەوەی لە توانایا بوو کردی، ئەوەی ئامادەکاری تیپ بێ کردی، ئەوەی کاردانەوەی دوای شکستەکەی لیگانێس بێ کردی، ئەوەی هەوڵدان بێ بە تیپەکەی یای. یەعنی فلیک سەتا پانزەکەی خۆی کە لە بواری ڕایەنانە، یەکەم قسەی من لە میدیا بۆم باس کردوون و چەند جار پێم وتوونەتانێ، ئەو سەتا پانزەی کە لەسەر ڕایەنەرە بۆ ئامادەکاری یاریزانەکان، فلیک بەخوا سەتا بیستیشی جێبەجێ کرد، سەتا 85ەکەی کە یاریزانەکان من جێبەجێیان نەکرد. نۆگۆ ئەندینم لە سەرکەوتنەکانە بڵێم فلیک وای کردووە وای کردووە وای کرد، نا وەڵای فلیک دوێنێ هیچ خەتایەکی نەبوو، باشترین تیپی ئامادە کرد، باشترین یاری کرد، بەڵام 185ەکەی یاریزانەکان جێبەجێ نەکرا. گواردیۆلا بڕیار دەدا دەست لە کار بکێشێتەوە لە بەرشۆنە مان شتی بەسەرا و پێشەوەی بڕوا لە بایرن. من پێم قورسە گواردیۆلا، من ئەو کاتیش لەگەڵ کا گۆرانوانە دەکەڕەدەم قسێم کردو تۆ یڵێمەوانێ لەگەڵ گۆرانوانە وتی دوو یاری سێ یاری بوو دۆڕابوو سیتی، وتم گواردیۆلا قورسترین بڕیاریا لەوگەڵەوەی سیتی بەردەوام و هاندەرەکانی سیتی و گواردیۆلا. ئێستا جارێکتر بیری ئەم قسەیەتان بێتەوە، ئەم دۆخەی سیتی کە بەسەریاتوە ئەهاتی گاڵتەت بە ڕیاڵ مەدرید دەکرد یارەکەی هەشتی پارە و 120 دەقە ڕیاڵ مەدرید لە دواوە یاری کردو لە بۆ نمونە دیفاعی کردو بەرامبەر بە سیتی. من پێم وتی نە ڕۆڵە ئەوە دیفاعی نییە، ئەوە سیتیە کێشەی هەیە کە 120 دەقە ناتوانێت مەترسی دروستکا و کاتە ئەیانو لایەنگرە و وایە وایە وایە. ئێستا بینی ئەوە سیتیە کێشەی هەیە کە 120 دەقە کۆنترۆڵی تۆپەکە و ناتوانێت هەل دروستکا، ئەوە کێشەی تاکتیکی سیتیە، ئەوە کێشەی ڕیاڵ مەدرید نییە کە لە گۆڵە. کاکە ڕێبەند دەڵێ کاک محەمەواسی بەرشۆنە چۆن بوو؟ وەڵا ئاستی بەرشەلۆنە بە هەموو پێوەر و ئامادەکارییەک هیچ شایانی ڕەخنە لێگرتنێک نییە و بگرە شایانی دەستخۆشیە، شایانی ستایشکردنە هانزی فلیک، بەڵام ئیتر وەکو پێم وتی ئەو 185 یاریزانەکان هۆکاری ئەوە بوو کە تۆ نەتوانی جێبەجێ بکەی. بەڵام من تێبینیشم هەیە، تێبینیم هەیە لەسەر ئەوەی کە یا ئێستا کاسادۆ نیە، کاسادۆ من ڕانەر بووم ئەم یاریە نایەڵم یاریکە، ئەم یاریە نایەڵم یاریکە، گوێی دەگرم فێری دەکەم. یارەکەی سێلتاڤیگۆ هەڵەیەکت کرد ئەم یاریە دانیشتوێمە چێم تۆپە بەم جۆرە دوورەخەیتەوە. ئەوە کارلۆ ئەنشلۆتی بە پێڵە بە قوربان وا لیە بۆ سەر و کوردستان با ها وەکوی ڤالڤێردی بچێتە ناو ئوتێلەکەی ژوورەکانی ڕایۆ ڤالیکانۆ بەشکە و تۆپە هەر نەیەتەوانێ. ئەوە شوێنی ئەوەیە تۆ جوهد و ماندووبوونی تیپێک ئەو هەموو جوهدە جوانەی پیدری دوێنێ شەو خەسارکەی لە پاسێکی ئیبداعکەرانەی خۆتا کە دانیشێ و گۆڵی لێوە بەرهەم بێ. کاک حەسەن ئەڵێ کاک محەموو یاری کۆتایی بە گواردیۆلا ناتۆ، گواردیۆلا ئێستا وازی لە مانسیتی بێنێت باشتر نییە چونکە ڕۆژ بە ڕۆژ ئاستی دابەزێت. ئاخر دەی گواردیۆلا واز بێنێت هەر بە گواردیۆلاش ڕێکە بێتەوە. زۆر قورسە لەم دۆخە هیچ کەس بتوانێت ڕانەرایەتی سیتی وەربگرێت. کاک پێشەواڵێ بەس بزانم گواردیۆلا تاکەی دەڵێ پێکانمان هەیە، بەس ڕۆدری مصابە. گواردیۆلا ڕاست ناکا کە بڵێ پێکانمان هەیە، هیچ پێکانێکی نییە، هەموو تیپی یاریزانێکی ئاوا کاریگەری پێکانە، هەر گواردیۆلا نییە، هەموو تیپێک پێکانێکی وا کاریگەری هەیە. کاک ئەحمەد دەڵێ ئێ دەردی خۆتان ئەڵێن زۆر ئاسایە بۆ ئەنچلۆتی ئەم ساڵ نازناو نەیە، قەی چێکە 4 ساڵ لەسەرێک پریمەرلیگ ئەم ساڵ نازناو نێنێ. ئێ کاکە کەس نەیوتووە با نازناو نێنێ، کەس نەیوتووە، زۆر زۆر ئاساییە، کەس داوای لە سیتی نەکردووە بێ چامپیۆنز لیگ بەرێتەوە، کەس داوای لە سیتی نەکردووە بێ پریمەرلیگ بەرێتەوە، بەڵام قبوڵکراویش نییە تۆیە کە پاڵەوانی پریمەرلیگی و شانە تەکێنی بە پریمەرلیگ ئەم ساڵ هەرچی هەڵەسێ لە پریمەرلیگا لێتەباتەوە. ئەمەمان خاتە گومانمان بۆ دروستەکە گومان. تێگەیشتن؟ بابەتەکە لەوەیە نا بابەتەکە لەسەر نازناوی گواردیۆلا نیە، زۆر زۆر تەبیعیشە. کاک مازیار ئەڵێ پێت وانییە کێشەی مانچستەر سیتی واقعی نەبوونی گواردیۆلایە، واتە بە نەگۆڕینی سیستمی یاریەکەی خراپ بووە؟ سیستمی یاریکردن هەمان سیستمە، بەڵام کەرەسەکانە کە ناتوان وەکو پێویست جێبەجێی بکەن و ڕێنمایەکانی گواردیۆلایە و بونیادی هێرش لەم تیپە لاوازی زۆر زۆری تێکەوتووە. تاکتیکی گواردیۆلا کەشفە، تاکتیکی گواردیۆلا مەدرسەیە کاکە، من مەدرسەی positional play ە بۆ گواردیۆلا کەشفە، ئەنچیلۆتی کاتێناچۆ یاریکا کەشفە، هانزفلیک gegenpress یاریکا کەشفە، کاکە هەموو تەشکیلی یاریکردنەکان خۆمی کەشفە، خۆمی لاقەیەوەی نییە. کاک ئەحمەد سەرنجێکی جوانی ئەڵێ خۆت دایمە ئەڵێ مانگی پێنج قەرار لەسەر یانەکانەی بۆ ئێستا وا هێرش دەکەیتە سەر گواردیۆلا. تاوانەوە بە شێوەیەکی ناشرین نووسیەتی، بەس من بڵێم هێرش دەکەیتە سەر گواردیۆلا. ئەزانی بۆچی یکەم؟ لەبەرەوەی زۆر ڕایەنەر پاش شکستەکەی یەتە دەرەوانێ لێدوانێکی زۆر ئاسایی ئەڵێ دۆخێکی ئاسایی ئەمە تێپەڕین هەوڵەین هەستینەوە. با من پێت بڵێم بۆچی ئەمجارەیان من قەرارمە هێرش بکەمە سەر گواردیۆلا. من پێشتر لە هیچ بەرنمەیەک ئەو ماوەی ڕابردووش بە هیچ جۆرێ سەرزەنشتی گواردیۆلام نەکردووە. باز ئێستا بۆ گۆڕام با من پێت بڵێم لەبەرەی ڕایەنەرەکانی ترەڵێ هەوڵین یارەکانی داتوو دۆخی تیپەکەمان باشترکەین. لەبەرەوەی ئەڵێ ئاسایی ئەمە سێ خاڵمان لەدەست هەوڵین سێ خاڵەکانی داتوو بین. بەزانی گواردیۆلا ئەڵێ چی دوایەکان؟ گواردیۆلا دوای یاریەکان ئەڵێ ئایاریزانە پێکراوەکانم بۆ بگێڕنەوانێ پێتان ئەڵێم سیتی چییە. ئایاریزانە پێکراوەکانم بۆ بگێڕنەوە پێتان ئەڵێم سیتی چییە. ئایاریزانە پێکراوەکانم بۆ بگێڕنەوە پێتان ئەڵێم سیتی چییە. عەیبە. ئەم قسەیە قسەی ڕانەرێکی پیشەگەر نییە. ئەم قسەیە لەگەڵ شکۆی ڕانەرێک یەک ناگرێتەوە کە گواردیۆلاوە پێی ئەڵێن فەیلەسوف. ئەمە عەیبەیە. گواردیۆلا خۆی هاتووە دوای یارەکان بە خۆی ئەڵێ ئەڵێ ئەنجامانەی من هێناومە یاریزانەکان بۆیان هێناوم خۆم نیم. تێگەیشتی؟ ئەوە لەبەر ئەوەیە کە باری سوکانەکە گۆڕاوە. کاک هیوا ئەڵێ تاو کاتی چاڤی ڕانەری بەرشلۆنە وەرزی ڕابردوو بوو زۆر زۆر لۆمە دەکرا بۆ ئەنجامە خراپەکان و لە ڕووی ڕاگەیاندنەوە زۆر ڕەخنەی زۆر لە دەگیرا بەڵام منی تیا نەبوو لەبەری من پێم وتون وتومە لەمە باشتر بۆ بەرشەلۆنە ناکرێت لە پاریشە عینن قسەم کردووە ئەمساڵیش عینن قسەم کردووە و ئێستش هەر ئەوەم وتو وتومە چاڤی لەسەرەوە کێشەی لەگەڵ بەرشلۆنا بۆ دروست بوو کە داوای یاریزانی کە وتی بەم یاریزانانەوە ناکرێت لەبەری لاپۆرتا وتی بەم پێگاتەیەوەی کەم ئێ تۆ کە ڕانەراتیت قوبڵ کردووە بێ ڕازی بی بەمە نابێ بیان و بێنیتەوانێ هەموو بۆ هەموو ڕانەرێکی ژەمە ڕاستە. وەڵای تر کاکە گیان باشە بە قوربانی دەڵێم تەبعەن سەیری ئەم یعنی من من بە جدی تاقەتم لەم لەم جۆرە مجامەلەکردنانە چووە نابێ گواردۆلا لە یادکەی لە هه ساڵە جارێ گواردۆلا هه ساڵ نیە 9 ساڵە لە پریمەر لیگە ئەمە یەک ئەگەر تۆ تەوێت دەستکەوتی ڕاستەوخۆی گواردۆلا بە من بڵێ بتەوێ بڵێی گواردیۆلا باڵادەست بووە لە پریمەرلیگە، لای من یەکەم ساڵی حسێبە کە هات یەکسەر بیتوانیا پریمەرلیگ لە چێڵسیەکەی کۆنتی بسەنێ. ئەگەر تۆ تێ من بۆ بابە جوابە بەمەوە کە خۆ دەتەوێ. وەکی تریش ئێمە هەموومان ئەزانین پریمەرلیگ چۆن خولەکان کۆتایی هاتووە و خاڵ چەند هاتووە و چەند ئەخطائی تەحکیمیش ڕووی یاوە لەوەی کە ڕووی داوە. تر بۆ ڕیاڵ مەدرید لە ئیسپانیا کراوە، بۆم لەوێ کراوە، سیتیش چاکی بۆ کراوە لە پریمەرلیگە. و ئەبینن دەیڤد کوکیش ئەوە تا سڕ کراوە بۆیە ئێمە گەر هەر باسی مێژوو بکەینەوانێ کەواتە با لەگەڵ ڕۆژگارە هەر نەڕۆن واز لە یارەکان هەر سیر یاری هەر ناکەین و لەبەرێڵین کابرا لەوێ بتاڵی بردێتەوە ئێجان باسی مێژووی چی بکەمەوانێ کاتی ناتۆ بەرشلۆنە لیڤاندۆڤسکی بفرۆشێت بەرەوەڵا کاتیاتوە. جوابی ئەوەی کڵۆپم مایەوانێ کۆمنتەکانم خوێنەوە. بەرشلۆنە پێویستی بە ڕانەرەکە گۆڕانکاری نا من پێ دەڵێم بەخوا فلیک شەوی ڕابردوو خەتای نەبوو شەوی ڕابردوو هیچ خەتایەکی نەبوو من بۆ هەموو هاوڕیان و ئەزیزانەوەتان پێڵم ئەزیزەکەم من ناتوانم شیکاری بکەم ئاوا مجاملەی تۆ بکەم و چاو بنوقێنم من ئەوەی ڕاستی بێ پێتەڵێم تۆ بە ڕقی تیەگەی بەڵێ ڕقە تۆ بە سوودی تیەگەی بەڵێ سوودە من خۆتانەزانن تاکە کەسم کە هەوڵ دەدەم نە تەفرەقە بنێمەوە نە شتی ئاژاوەگێڕی بڵاو بکەمەوە نە دڵی کەس بێشێنم نە یەک شت کەم بەڵام واقعیەتی تیپەکەی تۆ خراپە تۆ لە دۆخێکی زۆر نەخوازراو و خراپای من نایم هەڵێ خەڵەتێنم چەپڵەوە بۆ لێم بڵێم ئاه قەینا هەڵەسی تۆ یارەکانی داهاتوو چەپڵەیەکە بۆ لێم هەڵێ خەڵەتێنم بەڵێ خەڵەت من نا من ڕاستگوانەی شت لەگەڵاکەم لەبەرەوە من ناتوانم وەکو تۆ چاو بنوخێنم تۆ بە ماڵێ ئەمە مێژووی وا لێکردو ماوەژی لێکم من باسی مێژوو ناکەم باسی دوێنێ یەکەم باسی ئەم دۆخاکەم کە مانگام تیپەی تیا من نەهاتووم بە تۆ بڵێم گواردیۆلا ڕایەنەر نییە هاتووم ئەڵێم ئەم لێدوانانەی یا غەڵەتە و ئەم ئەنجامانەی هێنێ قبوڵ نەکراوە. ئەمڕۆ کۆمەڵە یاری تایبەتمەندمان هەیە تا سپەی پێتان ئەگەمەوە خواتان لەگەڵ.